خانم، بەم پێنج ڕێگایە تووڕەی مێردەکەت کەم بکەرەوە. زۆر جار پیاوەکان بەهۆی کار و ماندوێتی زۆری ڕۆژانەیانەوە تووشی تووڕەی و هەڵچوون دەبن. ئەوەش کاریگەری نەرێنی لەسەر بارودۆخی خێزانیان دروست دەکات. خانمی بەڕێز، کاتێک مێردەکە تووڕە دەبێت، هەوڵ بدە بەم پێنج ڕێگایە ئارامی بکەیتەوە. یەکەم، کاتێک مێردەکەت زۆر تووڕە دەبێت، هەوڵ بدە لێی دوور بکەویتەوە و هیچ قسەیەکی لەگەڵدا نەکەیت. تەنانەت پرسیاری هۆکاری تووڕەبوونەکەشی لێ مەکە. هەروەها ئەوەشی پێمەڵێ کە تووڕەبوونەکەی هۆکاری نییە و هەر لەخۆوەیە، تەنیا بێدەنگ بە و ئامۆژگاریشی مەکە. دووەم، بۆ ئەوەی تووڕەی مێردەکەت ئارام بێتەوە، پێویستە بێدەنگ و ئارامگر بیت. بە شێوەیەک بچۆ لە ژوورێکی دیکە دابنیشە و لە نزیکی مەبە بۆ ئەوەی بتوانێت زۆرتر ئارام بێتەوە. سێم، ئەگەر مێردەکەت بەهۆی تۆوە یا هەڵسوکەوتێکی تۆوە تووڕە بوو، ئەوا داوای لێبوردنی لێ بکە. ئەوە دەبێتە هۆی ئەوەی کێشەکان پێش ئەوەی لەدەست دەربچێن چارەسەر بکرێن. ئەوەش بزانە داوای لێبوردن نیشانەی بەهێزی کەسەکەیە، نەک لاوازی. چوارەم، هەوڵ بدە هەندێک قسە و ڕستە بەکار مەهێنە کە تووڕەبوونی مێردەکەت زیاتر دەکات و وەکو بێدەنگ بە، هیچ شتێک نییە شایانی ئەو تووڕەبوونەت بێ، زیادەڕۆیی لە تووڕەبوونەکەتدا دەکەیت. پێنجەم، کاتێک مێردەکەت تووڕەیە، ڕەنگە قسەی نەشیاو بەکار بهێنێ. بۆیە لەو کاتەدا هەوڵ بدە منداڵەکەت لەو جێگەیە دوور بخەیتەوە بۆ ئەوەی تووشی هەڵچوونی زیاتر نەبێت.